بەشێک لە گوندەکانی باشووری کەرکوک لە بۆمبە چێنراوەکانی داعش پاکراونەتەوە و هەندێک لە دانیشتوانەکانیان گەڕاونەتەوە، بەڵام هێشتا زۆربەی گوندە بە بۆمب چێنراوەکان نەتوانراوە لە بۆمب پاک بکرێنەوە. ناتوان بچین بۆ گوندی ئەلبوو محەممەد چونکە مینەکان پێماندا دەتەقێنەوە. ناتوانین ئاژەڵەکانمان بجوڵێنین، مینەکانی داعشی لێە. ناتوانین هیچ شتە بکەین و هاموشۆ بکەین. داعش زۆربەی گوندەکانی دەوروبەری کەرکووکی بۆم ڕێش کردووە. ئەمەش بەشێک بوو لە پیلانی ئەو ڕێکخراوە بۆ ڕێگریکردن لە هێرشی سوپای عراق و پێشمەرگا بۆ سەر ناوچەکانی ژێر کۆنتترۆڵیان کە بۆمبەکانی داعش بووەتە هۆی گیان لەدەستدانی دیان پێشمەرگە و هاوڵاتی سڤیل. سەبعەنیەسان قەرێت ئەلبوو محەممەد هاذی حدودیە چەرە سنووری ئەم گوندەی ئەلبوو محەممەد هەمووی مینە کەس ناتوانیە بگەڕێتەوە. دوای ئازاکردی لەلایەن پێشمەرگەوە هەر لە مین پاک کرێتەوە دەچینەوە شوێنەکانی خۆمم. ماوەی چەند مانگێکە و لەوەتەی دەیان گوند لە داعش پاکراونەتەوە. تیمەکانی هەڵگرتنەوەی مین سەرقاڵی پاکردنەوەی ناوچە بۆم ڕێشکراوەکانن، بەڵام زۆری ژمارەی بۆمبەکان وای کردووە. هێشتا تیمەکان نەتوانن ناوچەکان بە تەواوەتی لە بۆمب پاک بکەنەوە. هەلێرەوە لە چەمچەقەڵەوە بۆ ئەلمەحەمە، بۆ سەبعەنیسان، بۆ یوسفیە، بۆ شکورجەیران، بۆ زەنقەر، بۆ دەلس، ئیتراوە هەر هەمووی بۆم ڕێژکراوە تا تە لە ڕابعە. ئێستا تا حەدێتە لە ڕابعە پاکراوەتەوە لەبەرەوەی بەتەمان ئاوادانی کەنەوە. گۆڕیوانە کوردیانتە دێشەی لەتیفە هەم بە قانونیش کوردیانە. ئەم دیەکانتریش بەتەمای پاکردنەوە کەم کەم لی پاکەنەوە لەبەرەوەی ڕێژەی عبووەکان زۆرە و تیمەکانیش کەمن، یعنی ئیشەکەیان زۆر بە سستیە ڕاتەڕێەوە جارێ سستە و ئیشاڵە پایشیەکەنەوە. هێشتا سەدان گوندی نێوان حەویجە و کەرکووک لە ژێر کۆنتترۆڵی داعشدان و سەرجەم ڕێگاکانی ئەو گوندانەش بۆم ڕێش کراون و کەم ڕۆژیش هەیە ئاوارەی حەویجە کە نیازی هەڵاتنیان لە ژێر دەسەڵاتی ئەو ڕێکخراوە هەیە نەبنە قوربانی بۆمبی داعش. دڵشادەنوەر، دەنگی ئەمریکا، پارێزگای کەرکووک.